هەرچەند خۆی بەڕاستی دووشتی هەیە دووشت. یەکێکیان ئەوەیە ئەوێ جەنابتان بزانێکن وەزعی سەرمایەدارەکانی سلێمانی زۆر باش نییە. یعنی هەولێر شارێکی گەورەی و پایتەختە و لە ماوەی ڕابردوو جووڵی بازاری باشتر بوو و بەتابەتی لە 4-5 ساڵە وەزعیان زۆر زۆر باشتر بوو و سەرمایەدارەکان وەزعیان لە وەزعی ئێمە زۆر زۆر باشتر بوو لێرە. بۆیە کەوان استعدادی زیاتریان تیایە ئەمە ئازایەتی نییە. بەڵام هەنێ خاڵێکی تر هەیە ئێمە پێمان ناخۆشە هەنێ لە سەرمایەدارەکانی هەولێر کە خاوەنی پرۆژەکانی خۆیانن لێرە لەم شاری ئێمە خۆیان بە سەرمایەداری هەولێر لە قەڵەمەدەن. معقولنی ئێستانە هەنێ کۆمپانیامانی هەموو زۆربەی زۆری پرۆژەکانیان دەستێمان نییە. بۆچی ئێمە سەرمایەداری هەولێر بی؟ ئێمە ئەوە تۆزێ یعنی دیسانەوە زەرەری لێداوین. ئێمە چەند سەرمایەدارێکی هەولێر مانێ باید چەند ملیارد دلاری ئیشان هەیە لە سلێمانی. کاتێکیش کە پارە ئەدا لە هەولێر بە ناوی هەولێرە بۆی تۆمارەکەن. معقولە پرۆژەکان لە سلێمانی بێ بە ناوی هەولێرە بۆی تۆمارکەن و ئێمە وەک سەرمایەدارەکانی سلێمانی پرۆژەمان نیە لە هەولێر. زۆر کەم پرۆژەمان وەرگرتووە لە 53 ملیارد دلار وەستاوە. بەڵام بە بۆچوونی من ئێستا ناگەر قەبارەی و بەرهنان بەڕێکوپێکی بێت بە شێوازێکی زانستی ئابووری دایڕێژیتەوانی و سەیریکەی 20 ملیارد دلار پاشەکشەمان هەیە لەو بەرهنانە. تا ئێمە کۆمپانیامان هەیە لە هەولێر 250 ملیۆن دلاری حکومەت قەرزدارە، تەقریبەن نیوەی معاشی مانگی کوردستانە. حکومت حقی خۆیەتی بەڕاستی ئێمە ئەبێ لە میدیایە ئەم بابەتەوە سیر نەکەین کە ئەمریکا حکومەت دەیکا شتێکی خراپە. حکومت قەرزیاوەتێ بۆ ئیشێکی دیاریکرا و ئیشەکەی تەواو بۆ فەرموو قەرزەکە بگێڕوانێ و هەموو کۆمپانیاکان، یعنی بەبێ جیاوازی من ئەم قسەکەم، هیچ کەسی لێ دەرناکەم، حەقی خۆیەتی لێ ئێستایە. بەڵام دۆخی ئابووری هەرێمی کوردستان کێشەکە لەوایە بەمە چارەسەر نابێت. ئێستا ئێمە کێشێکی گەورەمان هەیە، خۆ ئەمە مانگ ناوەستێ کاکە. ئەبێ ئێمە بە شێوازێکی بین بنەڕەتی چارەسەری کێشەی موچەی کوردستان کەن، چونکم کێشەی موچەی کوردستان وای کردو ئابوریش تێکداین بەسەرێکە خەریکە وامان لێ ئابووری کوردستان بە تەواوی لەدەست دەدەین.